حكومت وسيلة جيبا جاكرنا داخازو آواتين هوايه بجوداهي خزمت كرنا همو كردستاني أركيميه لسرفا كرنا يانجيدانان بري بنياتي سايلو حلبجو جرنجياويو چمون او نه داخازين كو بستودو هيوادو آزاد توفيق پارزگار حلبجو دو گلشان دادي أرستي سروخ وزيران كرين كيمتر جو پنج هيوان همو داخازين وان جيبا جاكرين داخازين وان ينو كچنا جهه جاي آزاد توفيق پارزگار حلبجو دو پرسم جای سلیمانی دید گل مبیتن هجای آزاد و گلک بخیرات یک کردستان 24 سرچاوا افروکه ده آخفتنین خود در جانب هوا اما جاکر که 22 ای امسال و نو داواکاری تان هبو و پیش کشی سرک وزیران کران و لماوی کمتر لپینچ منگا دیار همو دخوازی کانی خلکی سنوری پارزگای حلب چه جی بجی کراون و گوتن که 20 داواکاریش من هبا هر هموی جی بجی دکرد چه بون او داواکاریانه که کمتر لپینج مان کمو سرک وزیران جه بجه کردونه لبو حلب چه؟ سپاس با برستان دیاره 22 من برای جنابی سروشی حکومت یریمی کردستان که مسئول برزانی و برای جنابی که قبا طالبانی جگری سروشی حکومت و چندین لوزیر برزکان و وزیری نوخو وزیری آودان کردنه و کشتوکال دسته و برینان سردانی علبجان کرد با بردی بناغی پروژه چی استراتیجی که بریتیه لپردو ریگای توقود با بری 31 تا 32 میلیارد دینار و ایمه لدانشنی پارزگا لگل برادرانی دیوانی پارزگا ایمه توانی من یاداشتی چی نو خالی پیشکشی برزیان کن که من ایساش با میجو دیلیم نو خال نبوایا نوزده خالیش بوایا همو جیبه جیه کرد او پروژانی که داو من کردوه او داو کاریانی داو من کردوه ستراتیجین بریتین لدام ازرانی 500 کس در کروکچی در چوی علبجا بریتین لکو کردنی کولیزی پزیشی با خدنی امسال 2024-2025 بریتین لجاده پشتا بمو وک جاده چی ستراتیجی با خالوگوری بازرگانی با قضابونی خورمال و چندین پروژه و برهنان که لسر پترولار بیت بواری جیبه جیه کردنو صنف کن بگوره و او خالانه ایشی جدید یک و تا اوی که برادی چی باش نسبت یک لداهاتی حکومتی هرم و تا لداهاتی هر دو مرزی تویلو پشتا دابین بکره با اعمال آودان کردن وی حلب جا در بسیدی من و با امرو اما دوم جاله نصر دارکن و پیش منوی همو او خالانه بر اوجیه بجیه کردن رون که اتوانی بلین تا منجی دوانزه و تا لن پیشش منگی دا تو همو خالکان بطاوی چه برجسته بیو امش سیمایی چی گش و آودانی و اعمال بشاری حلب جا در بخشه لماوی چوار منگا و دویم جاره سرک وزیران دیتا حلب جا هر دو جارنج با پروژه و به طیبتی دانانی بری بردی بناغی او سایلوی او روکه لحلب چه دان را چه گرینگیه که خوی ده بله بوجود یارانی پارزگای حلب چه؟ خوی برای زنها سردانی لماوی چوار ماه دو جار با خوی گرینگیه به اعمار و آودان کردنه و کیسی حلب جه او سایلوی امرو بایی 27 میلیارد و نیو دیناره و او سایلوی بری 400 هزار تن گنم ل شهر زور ل حلب جل ل هورامان اگریت خوی و ابیت ها بنای کی تحتی باش با دستی آودان کردن و با بنای تحتی او بواری که پیوت بواری کشتوکال که اتوانی بلین به دو سال جه بجه کره یکی لسی ما گشکانی شهری حلب جو پارزگاه حلب جده بی باشا زیاتر ل ده سال حکومت هرمی کردستان يعني حلب جا وكو پارزگاهي كي فرمي ديار كردو وواش تعاملي لقل ذكر بتايبتي لسردمي ام كابينه دا كتا استال برلمان عراق ام برياره چون بلين پسند نكرا و تا استال ريگري سياسي هيا ياساي هيا برانبر ام برياره و روكا سرك وزيران ايش قلتي بردوام لپيوان دي داينا لقل حكومت عراق بوجه بجه كرن دني برياري بپارزگاه بوني حلب جاو هر وها ترخان كردني او بوجه پرپیدان ای آوادان کردن بو حلب جا بزانم او رگریه یا سایو سیاسیانه چین که تا استا حکومت عراق بردوام یعنی لگلینیه که حلب جا وکو پارزگاه تعاملی لگل بکره هج رگریه یا سایی نیه با پارزگاه بونی حلب جا حلب جا اگر خواهنی سیاست خال بیه بیه به پارزگاه او سیاست خاله که لجنه چی تایبتی لوزارتی تقدیتی حکمت عراقی فدال و هاتون ایما خواهنی سیاست و شست خالشی نک سیاست اشکالی سیاسی نیوان کتلاتی پرلمانی عراقه یعنی اشکالی سیاسی نیوان هر دو کتلی سنی و کتلی شیعیه بلام ایما پیمانوای دولتی عراقی فدال ابی حلب جا ببشیگ لخوی و مظلومیتی حلب جا ببشیگ لمجوی
كرد ميجوي عرب ميجوي عراق زانه بويا بالدولة العراقية فيدرال لسر خدبه بزودي كا تربجر كا بباريس كا خوشبختانه دو جلسه كراوه جلسه يكميان لمجلس نواب عراقي وحدودي بودياري كراوه جلسه دوميش بطواوي باوكي ما دنجي لسر دراوه تنها جلسه سيما وهيوادار سجم كتلكان كتلي شيعي سني كيلد اشور تركمان او ديار خوتزان كتله كرديه كان بهمو جاوازي رنو جاوازي فراكسيون وجاوازي بالكنويان هميان يقدم ويقرن لسرب باريس غابوني هلبجا هيوادارين ام جلسه سيما كما نقات الشانزي سي سالي 2025 هلبجا باريس غاينوزدامي بابلين باريسغاكاني عراقي في دار بيت باشا اجازه توفيق او ركاسرك وزيران دياره سيرانجان جهوينه هواري احمد اوا لو جناب يانغوت يعني ارا زور لو خوشترك ابو منيان باسكرت كديتم ارا شويني كي زور زور خوشه ودكري وبيتان او شيكي جرينجي سرچاوي دهات اي گشتياري بو هريمي كردستان هیچ بریارێکتان لەبارەی سەیرانگەی ئەحمەد تاوا یانیش بەڵێنێکتان لە سەرۆک وەزیران وەرگرت لە بوو زیاتر پێشبردنی کەرتی گەشتیاری لە سنوور پارێزگای هەڵەبجە یاداشتێکی تایبەتیمان هەیە بەڵێ ئێمە یاداشتێکی تایبەتیمان هەیە بەڕێز بەڕێوەبەری گشتی گەشت و گوزار جەنابی چیاخان قسەی لەگەڵ جەنابی سەرۆکی حکومەتا کرد و ئەوەی یاداشتەمان تەقدیم کردووە بۆ ئەوەی بتوانین لە هەڵەبجە دوو بواری گەورە هەیە هەم بواری کشتوکاڵ واتە زەراعە و هەم بواری گەشتیاری گرنگی پێ بدەن هیوادارین ئەوەشمان بۆ جێبەجێ بکات بتوانین هەنگاوێکی باش و هەنگاوێکی جددی بۆ پێشکەوتنی گەشتیاری لە شاری هەڵەبجە بدەین ئەو یاداشتە کە جەنابتان باسی لێ دەکەن هەم لە بواری گەشتیاری هەمجی کشتوکاڵی زیاتر خزمەتی خەلك و بە گشتی ئەو ناوچەیە دەکات باسی چل دەکا یانی یاداشتەکە باسی چل دەکا کە ئەوڕووکە پێشکەشی جەنابیان کردووە ئێوە زان گەشتیاری پێویستی بە چی هەیە پێویستی بەوە هەیە کە بتوانرێت مەسەلەن ئێمە کابینەی نوێ دروستکرێ ڕێستۆران دروستکرێ هۆتێل دروستکرێ جادە و بابلین شەقامی تازە و نوێی بۆ لێ بدرێت واتوانین ئێمە وەزعێکی مەوزوعی بابەتی موهەیە بکەین لە ڕووی سیکورەتیۆ لە ڕووی ئاوەدانیەوە بۆ ئەو گەشتیارانەی کە لە عێراق لە ناوڕاست لە خواروەوە سەردانمان دەکەن با من نمونەیەک بە تۆ بڵێم لە چوار ڕۆژی جەژنە نزیک بە 40,000 گەشتیاری هاتووەتە هەڵەبجە خورمال هاتووەتە ئەحماوە تەوێڵە ئاوێسەر بیارە ئەبێ ئێمە بازاری بۆ بکەین و ئەبێ ئێمە بۆ مانەوەیان هەموو کار ئاسانیشیان بۆ بکەین ئەو پرۆژەیە پرۆژەیەکی هەمەلایەنە دەفعێکی باش و هەنگاوێکی باش کاتە بواری جێبەجێکردن بە سلکی گەشتیاری ئەدا لە پارێزگاکەمان باشە مادەم ئەگەر ناوە چار ڕۆژێن جەژنێدا ئەوەندە گەشتیار هاتبێتە ئەو سنوورە ئێوە چۆن توانیتان سەرەدەری لەگەڵ بکەن لە کاتێکدا ئەو کێم و کاسیانە ئەو کەم و کوڕیانە هەن کە جەنابتان باسی لێ دەکەن ئێستا کەم و کوڕی هەیە بەڵام گەشتیاری پێویستی بەشتی نوێتر هەیە پێویستی بە شتی مۆدێرنتر و فۆرمێکی جوانتر هەیە ئەوانش کە هاتوون بێئەمەل نەبوون ماونەتەوە لە ئەحماوە لە خورماڵ سەردانیان کردووە بیرمان نەچێ ئێمە لە هەڵەبجا چەندین گەشتیاریمان هەیە گەشتیاریەکمان هەیە دێت بۆ سەیری جوگرافیای هەڵەبجە بۆ ئاو و هەوای هەڵەبجە دێت بۆ خانەقەکانی بیارۆتیەوە واتە گەشتیاری ئاینیە دێت بۆ مۆنومێنتی هەڵەبجە واتە گەشتیاری سیاسیە دێت بۆ خورماڵ بۆ ئەو شوێنی کە ئاوێکی تایبەت و کبریتی هەیە کە گەشتیارێکی سەحیە ئەمانە بە بەردەوامی دێن ئێمە توانیومانە بە حکمی هەم ئاسایش هەم پۆلیس هەم ناحیەی بیارە ناحیەی خورماڵ و هەم بەڕێوەتی گشتی گەشت و گوزار کارێ بکەین باورێن بێ هیوایی لە سەردانیان دیار نەبێ کاتون بەڵام ئەگەر بتوانین بواری زیاتریان بۆ بڕخسێنین لە کردنەوەی هۆتێل لە ڕێستۆرانت شوێنی خواردن خواردنەوە دانیشتن سیکورتیان باشتر بپارێزین دیارە خۆتان نەزان دەفعێکی باشە بێ بۆ واتنی گەشتیاران لە ئایندەدا باشە هێژایە ئازاد لەم کاتەدا هەڵەبجە پێویستی بە چییە چ پرۆژەیەکە تا زیاتر کەرتی کشتوکاڵی بە تایبەت و لایەنێکی ترەوە کە گەشتیاریە پەرە پێ بدرێ زیاتر گەشە بکات لەو ناوچەیە کە جەنابیشیان جەختی لەوە کردەوە کە دەبێ کەرتی گەشتیاری پیشەسازی کشتوکاڵی و بەرهێنان تێدا بکرێ لەو ناوچەیە هەڵەبجە بینەی تەحتیەکەی بریتیە لە کشتوکاڵ و زیادردن گەشتیاری تۆ سێری کە ئێمە خاوەنی دەشتی شارە زوورین چوارەم زەوی یا پێنجەم زەویە بە بەپیتی لەسەر ڕووی زەوی یانی ئەگەر دەشتی شارە زوور بە شێوەیەکی مۆدێرن بە فۆرمێکی نوێ چێڵاندنی تیا بکرێ چاندنی تیا بکرێ و بەرهێنان بکرێ پێنج مرۆڤ ژێنێ
برون ناوچه ورامان ایما جوز معنیه ولا هلب جا ایما هنار معنیه ایما گرمو جو معنیه ایما بابلین انواع جواری میوهات معنیه هلب جا بنا تحتیکی کشتوکالو گشتیاری ظلام ابي ام بلانا و ام برنامج لاستي محافظ و بارزقا و برز قائم قام و برز بري و برينا حكانانيه بيس حكومتي يريم و وزارتي كشتوكال كاميشه بتمانه و بو جنابي بيغر خان بلاني شي گورتر بو گشتياري و بلاني شي گورتر بو پيشكوتني كشتوكال دابنيه اما بيس با پيوندي و دولتي هيا و با بازار كردني هيا بو چي بو ساخ كردنوي مثلا جوزي ابرامان بو ساخ كردنوي هناري هلبجا بو ساخ كردنوي گرموجو شارزور بو يوادارين ام هنگاوه هنگاوی جدیتر و گورتری بشون دابه باش جناب چند لدیمان کانیش دبین و ابزام او رو کلگل جناب یا مکه سردانی هاوین هواری احمد هواشتان کرد لوی هجماره ایکی زوری خلکی او ناوچه حلبچه و هورمان یعنی کساعت یکان دیار بو لگلیان کبونه و گفتو گویان هبو دوا کاری اوان چی بو که لانجام دا سرک وزیران بله یعنی حکومت وسیله جیب جی کردنی داخوازو و خواسته کی هوای یعنی هین ایوه چه داخوازن داواکاریتان چیه حکومت وسیله جبجه کردنی او داواکاری او آواتکانه چیان پیگو چیان داوا کرد خلکی او ناو جنابی برزیان جنابی برزیان لهاوین هواری احمد داوا لو باخشوه نخوشه که جنابی کاغ فریاد با موچیه و اوانش خزانه چی بزنسمن و نشتمن پروری گورن که خزمت با بواری اعمال ده هلب جاها کن ده و تیه چی ود و تی حکومت و خلق یک مهاب یعنی بله اوه نه حکومت جاها نه خلق ابه همان خزمتی خلق کن او خلقات بوی لیوه مثلا اداره هلب جاها لبر براتی ناحی خورمال با براتی ناحی بیاره با منطقه با محافظیتی هلب جاها با جنابی قایم خام همی بنیانی خواه نزانی امش اوه داشتای که مانگی دو یا امانتی و او قصانی کم رو کردومانه همی دعوه با اودانی ناحی بمو ناحی خورمال ناحی سیروان شهری هلب جاها بیاره و تویلا دعوکان گشگیرین بای براسی ایم لشوین اگنین و حکومت لشوینه حکومت و ایم لشوین اگنین و خلق لشوینه هموان با یکوین یک دوار روشمانه یک چار نوشمانه اوش آودان کردنه و اعمار خزمتی خلچی خومن بوی امیده زده تر حلبچه گش و آودان تر ببینین هجاز توفیق پر ازگار حلبچه گلک سپاس